Paz da Ipente, da Rajda Ipente, do Peshanga, Peshangai, Hauleri New Dawlati, Dakren, Peshangai Yakami, Banawi, Peshangai Sunduq I'adat I'mar al-Manatiq al-Muharrara. Sunduqi, Nijan Kirdini, أو ناوچەی زەرار من بووینە ئەوی لە ڕزگار بووین لە ژێر دەسەڵاتی تیرۆریستان و پێشانگەی دووەم پێشانگەیەکی بەرهەمی ناوخۆییەکانە پێشانگەی ئەوەلی بە ڕعایەتی سندوقی عادی عماری عێراقیە و پێشانگەی دووەم بە ڕعایەتی وەزارەتی بازرگانی پیشەسازی هەرێمی کوردستانە